سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، خۆشحاڵم کە دووبارە شاد بوومەوە بە دیدارتان بۆ پێشکەش کردنی ئەڵقەیەکی نوێی بەرنامەی ستۆدیۆی پەروەردەیی. لە ئەڵقەی ئەمجارەماندا دوو تەوەرمان بۆ ئامادە کردوون، لە تەوەر یەکەمماندا باس لە پاراستنی ژینگە و مافی ئاژەڵانی بێ پەناگە ئەکەین. بۆ ئەم مەبەستەش میوانداری سەروەر قەرداغیمان کردووە هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان. بەخێر بێی کاک زۆر سەروەر بۆ سپاس. ستۆدیۆی پەروەردەیی. ئەوترێ کە ژینگە و سروشت تەنها بۆ مرۆڤ نیە بۆ زیندەوەرانی تریشە، تا چەند پاراستنی ژینگە ئەبێتە هۆی پاراستنی ژیانی زیندەوەرانی تریش؟ دیارە کە ئێمە دەڵێین سروشت یان کە دەڵێین ژینگە، ژینگە لە ئاژەڵ و لە مرۆڤ و لە زیندەوەران پێک دێت نەک تەنها لە مرۆڤ. بۆیە مرۆڤ بە پێچەوانە ئەم شتەی وەرگرتووە. مرۆڤ خۆی لە سەرەوەی هەڕەمەکە ئەبینێت و ئاژەڵیش لە خوارەوە و باوەڕی وایە، تێگەیشتنی وایە کە هەموو ئەو شتانەی کە لە ناو سروشتا بوونی هەیە هەمووی لە خزمەتی مرۆڤدایە. بۆیە ئەمە تێگەیشتنێکی هەڵەیە یان ئەمە هاوکێشەیەکی هەڵەیە. مرۆڤیش بەشێکە لە سروشت و لە دواجارا ئەبێ بەرپرسیارانە مامەڵە بکا. ئەسڵەن ئەرکی مرۆڤ بەدڵنیایەوە. گەورەترە بەو پێیەی کە مرۆڤ خاوەنی عەقڵە. بۆیە بێ بە شێوەیەکی عەقڵانە مامەڵە لەگەڵ تەواوی سروشت بکا و تەواوی ئەو بوونەوەر و زیندەوەرانە بکا کە لەناو سروشتایە. لە ڕووی ڕۆحەوە هەموو ئاژەڵەکان لەگەڵ مرۆڤدا یەکسانن، هیچ جیاوازییەک نییە لە نێوان ڕۆحی بۆ نمونە ئاژەڵێک لەگەڵ ڕۆحی مرۆڤێک. ئەو جیاوازیەی کە هەیە شکڵییە و ئەو جیاوازیەی کە هەیە عەقڵییە. بۆیە لە حاڵەتێکا ئەگەر هاتوو بۆ نمونە مرۆڤ ناعەقڵانە مامەڵەی کرد لەگەڵ دۆخی ئاژەڵان هەر جۆرە ئاژەڵێک بێت ئەوە کەوایە مرۆڤیش یانی با بڵێین لێرە عەقڵی وجودی نابێت لەگەڵ ئاژەڵەکە بە هەمان شێوە هاوتا دەبێتەوە. ئەو هۆکارانە چین کە پیسبوونی ژینگە دروستی ئەکا لەسەر زیندەوەرانی تر، لەسەر زیندەوەرە ئاوییەکان، ئەو زیندەوەرانەی کە لەسەر خاک ئەژین یاخود لەسەر باڵندەکان دروستی دیارە ئەو ئەکا؟ پرسیارە من وا بە گونجاوتری ئەزانم بڵێین ئەو هۆکارانە چین کە مرۆڤ دروستی ئەکەن یان ئەبن بە هۆکار بۆ مەترسی لەسەر کەواتە زیندەوەرەکان؟ مرۆڤ هۆکاری بەڵێ سەرەکیە. مرۆڤ هۆکاری سەرەکیە لە پێش هەموو بوونەوەرەکانی ترەوە. بەڵێ. دیارە لە بەتایبەت لە کوردستانا چەندین هۆکاری جیاواز جیاوازمان هەیە. یەکێک لەو هۆکارە سەرەکیانە دەرهێنانی نەوتە و گواستنەوەی نەوتە، چونکە ئەم نەوتە کە بۆ نمونە گوازرێتەوە زۆرجار لە ڕێگەی تەنکەرەوەیە کە ئەم تەنکەرانە وەرئەگەڕێن ڕاستەوخۆ ئەمە تێکەڵ بە سەرچاوە ئاویەکانە بێ و بەشێکی زۆر لە زیندەوەرەکان لە ناو ئاوەکانە ئەمرن بەهۆی ئەم نەوتەوە و هەروەها دووکەڵی ئۆتۆمبیلەکانە کە ئێستا لە کوردستانە نزیکەی 1,500,000 ئۆتۆمبیل زیاتر لەمە تۆمار کراون ئەمە جیا لە ئۆتۆمبیلانەی کە با بڵێین تۆمار نەکراون وە هەروەها ئەو کارگانە کارگەکانی هاڕینی گەچە، کارگەی چیمەنتۆیە و نەبوونی کارگەی ڕیسایکلینە و تێکەڵبوونی پاشماوەی نەخۆشخانەکان و مادە قورسەکانە بە زبڵی ئاسایی و چەندین هۆکاری تر هەموو ئەمانە پێکەوە ژینگەی نەک تەنها ئاژەڵەکان یان بوونەوەرەکانی تر لەناو سروشتە بەڵکم تەنانەت ژینگەی زەوی ژینگەی مرۆڤ خۆشی پیس کردووە مرۆڤ خۆشی ڕووبەڕووی مەرگ و کارەسات کردووەتەوە. با بڕۆین سەردانی نەخۆشخانەی هیوا بکەین و بڕۆین بەدواداچوون بکەین بزانین هۆکارەکانی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە چییە؟ ڕێکخراوی WHO کە ڕێکخراوی تەندروستی جیهانییە سێ هۆکاری سەرەکی بۆ تووشبوون بە شێرپەنجە دیاری کردووە یەکێک لە هۆکارە سەرەکیەکان پیسبوونی ژینگەیە بۆیە لە دواجارە پیسبوونی ژینگە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ کاریگەری لەسەر تەندروستی یان ژیانی تەواوی بوونەوەر و زیندەوەرەکانی تریش هەیە کە لە دواجارە ئەمە هەر مرۆڤ لێی بەرپرسە. زۆر ڕاستە. لە هەرێمی کوردستاندا ئاژەڵانی سەر شەقام یاخود بێ پەناگە هەن. ئێوە وەکو داکوکاری مافی ئاژەڵان چیتان کردووە لەم بوارەدا؟ دیارە کە دەڵێین ئاژەڵانی بێ پەناگە مەبەستمان لە ئاژەڵانی بێ پەناگە سەگ و گوێدرێژ و پشیلەیە. ئەو سێ جۆرە ئاژەڵەی کە لە پێش دروستبوونی مرۆڤەوە توانیویانە خۆیان لە ناو سروشتا بگونجێنن. کاتێک کە مرۆڤ هاتووە ئەم ئاژەڵانی لە ناو سروشتا دوور خستۆتەوە بە مەبەستی سوودلێوەرگرتنی تاکەکەسی کەڵکی لێوەرگرتوون بە مەبەستی گواستنەوەی شتومەک یان مەبەستی پاسەوانی و لە دواجار ئەم لە ئەمڕۆ کە مرۆڤ ئیشی بەم ئاژەڵانە نەماوە ئەم ئاژەڵانە گیریان خواردووە لە نێوان سروشت لە نێوان شارستانێتی مرۆڤ نە ئەوەیە کە جارێکی تر بتوانن لەگەڵ سروشتا خۆیان بگونجێننەوە نە ئەوەشە کە مرۆڤەکان دەستی سۆز و بەزەییان بۆ ڕابکێشن و بتوانن ژیانێکی گونجاو و شایستەیان بۆ بۆ دابین بکەن. بۆیە ئەمانە ڕۆژانە ڕووبەڕووی دەستدرێژی جۆراوجۆر ئەکرێنەوە. کە دەڵێین بەدڵنیایەوە. دەستدرێژی یان توندوتیژی، هەموو جۆرە دەستدرێژیەکان، لە کوشتن، لە سەربڕین، لە هەڵواسین، لە ڕاکێشان بە دوای ئۆتۆمبێلەوە، لە بریندارکردن هەتا ئەگاتە کوشتن و ژەهردخواردکردن. باشە هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆ چی؟ ئەمە ئەگەڕێتەوە بۆ چەند لایەنێک، لە ڕاستیا نەبوونی پەروەردەی ژینگەیی بۆ تاک، لە باخچەی مناڵانەوە هەتا ئەگاتە دواهەمین ئاستی زۆر خوێندن، و ڕاستە. نەبوونی پەروەردەی ژینگەیی خێزانی، و نەبوونی ڕۆڵ یان دەور و کاریگەری میدیا، چونکە ئێمە کۆمەڵێک کەناڵی ئاسمانیمان هەیە، یانی چەندین تەلەفیزۆنی کەمان هەیە، تاوەکو ئێستا ئێمە بەرنامەیەکی تایبەت بە ژینگەییمان نییە کە تایبەت بەم پرسە بۆ نمونە هەوڵ بدا بۆ وشیارکردنەوەی تاک لەناو کۆمەڵگە، کە لە دواجارا هەموو ئەم ئاژەڵانە و بێباکی حکومەت لەوەی کە. چونکە حکومەت تەنها بەرپرسیار نییە بەرامبەر بە ژیانی مرۆڤ، حکومەت یان دەسەڵات یان هەر جۆرە حکومەتێک لە تەواوی دنیا بەرپرسارە بەرامبەر بە ژیانی ئاژەڵە چی کێوێکان و چی ماڵێکان و چی بێ پەناگەکان، کە ئەمە لێرانەش جارێکی تر حکومەتی هەرێمی کوردستان تەنها بێباک نەبوو بەرامبەر بە مرۆڤ، بەڵکم بێباک بووە بەرامبەر بە زیندەوەرەکانیش و دەستی لێبەرداون، بۆیە نەک تەنها دەستی لێبەرداون تەنانەت لەلایەن هۆبەکانی ڤێتەنەریشەوە ڕووبەڕووی ژارد خواردکردن و کوشتن ئەکرێنەوە و لە دواجاریشا ئەمە بەو ڕێگەیە چارەسەر ئەبێت کە ئەبێت قانونێک یان یاسایەکی تایبەت لە کوردستانا دەربچێت بۆ پارێزگاری کردن لە مافی ئەم ئاژەڵانە و قەدەغەکردنی هەر جۆرە دەستدرێژی و توندوتیژێک بەرامبەر بەم ئاژەڵانە و هەروەها لە ڕێگەی دروستکردنی شێڵتەریشەوە کە پەناگە دروست بکرێت لەناو پارێزگاکانا سەرجەم ئەو ئاژەڵانەی کە لەسەر شەقامەکان هەن لەناو گوندەکان ناحیەکان هەر شوێنێک هەن بگوازرێنەوە ناو ئەو پەناگەی و لەوێوە لە ڕێگەی تۆمارێکەوە هەموو ئەم ئاژەڵانە تۆمار بکرێن و دواتر ئەم ئاژەڵانە نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێت بۆی ڕێگە لە زاوزێیان بگرێت ئەم ژمارەیان زیاد نەکا بۆی سنووردار بکرێن و ڕێگە بگرێت لە مەرگ و کوشتنیان. ئێوە بەڕێزتان هیچ یاسایەکتان پێشکەشی پەڕلەمان کردووە یاخود هیچ پڕۆژەیەکتان پێشکەش کردووە بۆ ئەوەی کە بۆ مافی ئەم ئاژەڵانە؟ هیچ دیارە پڕۆژە ئێمە یاسایەکتان هەیە؟ وەکو ڕێکخراوی سروشتی کوردستان کە ڕێکخراوێکی تایبەتمەندین بە پەروەردەی ژینگەیی و یاسای ژینگەیی ئێمە لە ساڵێک و دوو مانگ پێش ئێستە پڕۆژە یاسایەکمان ئامادە کرد کە لەلایەن چەندین کەسی یاسایی و پسپۆڕی ئەم بوارە ئامادەمان کرد و دواتر چووینە سەرۆکایەتی پەڕلەمان لەوێ هەموو فراکسیۆنەکانمان بەبێ جیاوازی بینی لە گەورەوە بۆ بچووک پڕۆژەکەمان پێشکەش کردن و داوامان لێکردن کە پاڵپشتی لەم پڕۆژەیە بکەن و پڕۆژەی خۆیانیان بزانن هەموویان بەڕاستی بەڵێنیان دا وتیان ئێمە ئەم پڕۆژەیە بە گرنگ ئەزانین و پاڵپشتی لێ ئەکەین بەڵام لە دواجارە تەنها یەک فراکسیۆن لە ڕاستیا پاڵپشتی لەم پڕۆژەیە کرد واتە کە تا ئەویش ئێستا فراکسیۆنی پاڵپشتی لێ یەکگرتوو نەکراوە؟ بوو و لەگەڵ کۆمەڵێک لە ئەندامانی تری پەڕلەمان ئیمزای پێویستی بۆ کۆکرایەوە دوو مانگ پێش ئێستە و ئەم پڕۆژەیە لەگەڵ پڕۆژەیەکی ترمان پێشکەش بە دەستەی سەرۆکایەتی پەڕلەمان کراوە بۆی بخرێتە بەرنامەی کاری پەڕلەمانەوە و خوێندنەوەی یەکەمی بۆ بکرێت و ئەگەر دەنگی پێویست بێنێت ئەوە ئەو کات ئەبێت بە یاسایەک و ئەو کات لە کوردستانە وەکو چۆن یاسای تایبەت یان ڕێنمایی تایبەت هەیە بۆ پارێزگاری کردن لە مافی ئاژەڵان و خشۆکانی کێوی لە ناو سروشتدا، بە هەمان شێوە ئاژەڵانی بێ پەناگەی وەکو سەگ و گوێدرێژ و پشیلەش یاسایەکی تایبەتمەندیان هەبێ و بە پێی ئەو یاسایەش هەموو جۆرە دەستدرێژیەک قەدەغە کراوە و حکومەتیش ئیجبارەکا بە ئەوەی کە لە جیاتی ئەوەی بیانکوژێ شێڵتەریان بۆ دروست بکات و بتوانێت لە ناو ئەو پەناگانە کۆیان بکاتەوە. بەڵام ئەم یاسایە تا ئێستا کاری پێ دەکرێ لە ئێستادا؟ ئێستە پڕۆژەیاسایە ئەبێ پەڕلەمان لە پەڕلەمانا خوێندنەوەی یەکەمی بۆ بکرێت و دواتر دەنگی پێویست بهێنێت ئەو کات کە بوو بە قانوون لە ڕۆژنامەی وەقائی کوردستان بڵاوەکرێتەوە و حەتمەن ئەبێ ئەو کات بەرکار بێت و کاری پێ بکرێت. زۆر باشە. مەبەستمان ئێستا هەندێک جۆری ئاژەڵ هەیە لەلایەن مرۆڤەوە ئازارە درێت تەنانەت ئێمە لە سۆشیال میدیاشا ئەمە ئەبینین لەلایەن مرۆڤەکان و هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆچی ئەگەڕێتەوە بۆی کە ئێمە خۆشەویستیمان نیە بۆ ئەم ئاژەڵانە یاخود لە مناڵیەوە فێر ناکرێین هۆکاری ئەمە ئەگەڕێتەوە بۆچی؟ ئەو ئاژەڵانە بە تایبەت مەبەستت چ جۆرە ئاژەڵێکە؟ بۆ مەسەلەن نمونە ئاژەڵە بێ سەگە پەناکان یان بەڵێ بێ کێوی؟ پەناگەکان بەڵێ. دیارە ئەمە وەک پێشتریش من ئاماژەم پێکرد ئەمە گەڕێتەوە بۆ نەبوونی پەروەردەی ژینگەیی چونکە پەروەردەی ژینگەیی گشتگیرە یانی کە دەڵێن پەروەردەی ژینگەیی واتە فێرکردنی تاک یان مناڵێک لەسەر ئەوەی کە چۆن مامەڵە لەگەڵ ئاژەڵێک بکا بەڵێ. لەگەڵ ئەوەی کە چۆن بۆ نمونە ئاژەڵێک ئەبینێ لە جیاتی ئەوەی لێی بترسێ ئامێزی سۆز و میهرەبانی بۆ بکاتەوە باڵندەیەک لە هاوینا کە بۆ نمونە بێ ئاوە بێ لەسەر بانی خانۆکانیان ئاوی بۆ دابنێ بۆ ئەوەی بیخوات لە زستانا کاتێک کە بەفر ئەبارێت بتوانێ خۆراک و دانەوێڵەی پێویست بەرێ بۆ ئاژەڵ و باڵندەکان بۆ ئەوەی کە بتوانن سوودی لێ ببینن. بەڵام ئێمە لە باشووری کوردستانا ئەوەی کە فەرامۆش کراوە بابەتی پەروەردەی ژینگەییە، بە هیچ جۆرێک ئەم ئەم لایەنە خەمی لێ نەخوراوە. بۆیە ئێمە پێش دوو ساڵ لەمەوبەر کارکردنی ڕێکخراوەکەمان یانی ئامانجی سەرەکیمان لەسەرەوە چڕ کردەوە کە ئێمە هەموو هەوڵەکانمان یان هەموو کارەکانمان تایبەت کەین بە پەروەردەی ژینگە و یاسای ژینگە و لەم ڕێگەیەوەش ئەوەی کە ئێمە هەوڵمان لەسەر داوە یەکەم دانانی پڕۆگرامێکی تایبەتە بۆ مناڵانی باخچە کە ئەم پڕۆگرامە ئەزموون کراوە لەناو زۆربەی باخچەکانا و هەروەها ئێستا ئێمە کار لەسەر ئەوە کەین کە پڕۆگرامی پۆلی یەک و دوو سێ و چواریش دابنێین بۆ ئەوەی پڕۆگرامی ژینگەی بێت تا کۆتایی ساڵی داهاتوو ئەم چوار پڕۆگرامەی تریش ئامادە ئەبن و دواتر ئێمە لەگەڵ بەڕێوەبەرایەتی پڕۆگرامەکانی پەروەردە و وەزارەتی پەروەردە پەیوەندیمان ئەبێت بۆ ئەوەی کە بتوانین باوەڕیان پێ بهێنین کە ژینگەش ئەبێ بکرێت بە وانەیەک لە ناو ناوەندەکانی خوێندنا بۆ ئەوەی لە ڕێگەی باخچەی مناڵانەوە مناڵ فێری خۆشویستنی ژینگە بکرێ، فێری خۆشویستنی باڵندە بکرێ، فێری ئەوە بێت کە ڕێز لە سەرچاوە ئاوێکان بگرێ، فێری ئەوە بێت کە ڕێز لە درەختێک ببینێ، بگرێت، کاتێ کە بەسەر جادەیەک، بەسەر شەقامێکا ئەڕوات لق و چڵی درەختەکان نەشکێنێتەوە، کاتێ کە لەگەڵ خێزانەکەیا ئەچێتە گەشتوگوزار بتوانێت لەو ناوچانەی کە ناوچەی گەشتوگوزارین پاشماوەکانی خۆی هەڵگرێتەوە بیگەڕێنێتەوە بۆ شارەکان لە شوێنی تایبەت دایبنێ نەک ئەوەی کە فڕێیداتە ناو سەرچاوە ئاوێکانەوە و ئاگر بکاتەوە و هەر جۆرە پێشێلکاریەکی تری ژینگەیی. پیسکردنی سەیرانگاکان تا چ ڕادەیەک کاریگەری هەیە لەسەر ژیانی ئاژەڵان؟ ئەمە پرسیارێکی زۆر بەجێیە چونکە ئێمە بە تایبەت لە بەهارانا یانی با بڵێین خەڵکی یان دانیشتوی کوردستان ڕوو لە ناوچە زۆر گەشتیاریەکان ڕاستە. ئەکەن. لەم وەرزا کە ڕوو لە ناوچە گەشتیاریەکان ئەکەن زۆرێک لەو پاشماوانەی کە هەیە نایگەڕێنەوە بۆ شارەکان و فڕێیەدەن. ئەو شوێنانەی کە با بڵێین شوێنی ئاوەدانی مرۆڤن نزیکن لێیەوە کە با بڵێین ئاژەڵی ماڵیان هەیە وەکو مانگایان وەکو بزن زۆرێک لەمانە هەبووە بەو بەو پێیەی کە بۆ نمونە پاشماوەیەکی پلاستیکی خواردووە ئەم ئاژەڵە مردووە یعنی خەڵک هەیە بە چەندین ئاژەڵی مردووە لەبەر ئەوەی کە مرۆڤ پاشماوەکانی خۆی تێفڕێداوە و جیا لەمە ئەو شوێنانی کە بە تایبەت نزیکی سەرچاوە ئاویەکانن وەکو ناوچە گەشتیارەکانی وەکو بەنداوی دوکان وەکو دەربەندیخان و چەندین سەرچاوەی تری ئاو گەشتیارەکان لەو ناوچانە کە کۆبنەوە پاشماوەکانی خۆیان فڕێدەنە ناو سەرچاوە ئاویەکانەوە بەهۆی ئەوەوە کە ئەو زیندەوەرانی لەناو ئاوەکەشان بە هەمان شێوە ئەوانیش ئەمرن یاخود ئەگەر نەمرن کاریگەری خراپیان لەسەر دروست دەکات کاتێک کە تۆ بۆ نمونە گۆشتی ماسیەک ئەخۆی یاخود کاتێک کە تۆ شیری مانگایەک دەخۆی یاخود کاتێک کە تۆ گۆشتی بزنێک ئەخۆیت بە هەمان شێوە ئەمانە هەمووی کاریگەری لەسەر لایەنی تەندروستی تۆ دروست دەکاتەوە بێ ئاگایانە لەوەی کە تۆ خۆت بووی بە هۆکاری ئەوەی تۆ خۆت تووشی شێرپەنجە ببیت یاخود تووشی هەر جۆرە نەخۆشیەکی تر ببیت. زۆر ڕاستە. ڕاوکردنی ئاژەڵان و دوورخستنەوەیان لە شوێنی سروشتی خۆیان تا چەند کاریگەری هەیە؟ ڕاوکردنی باڵندەکان یاخود ئاژەڵەکان تا چەند کاریگەری هەیە لەسەر ژیانی زیندەوەران؟ دیارە وەکو چۆن مرۆڤ مافی ژیانی هەیە بە هەمان شێوە ئاژەڵ و باڵندە کێویەکانیش بە هەمان جۆر مافی ژیانیان هەیە و بۆ ئەم لایەنەش بە تایبەت لە باشووری کوردستانە یاسا و یان ڕێنمایی تایبەتمەند هەیە کە هەموو جۆرە کوشتنی ئاژەڵ و باڵندەکانی بە تایبەت کێویەکانی قەدەغە کردووە کە دەڵێین هەموو بوونەوەرەکانی ناو سروشت مەبەستمان لێی تەنانەت مارە، دووپشکە و هەر جۆرە زیندەوەرێکی تر هەتا تەنانەت بەپێی یاسا پارێزگاری لە هێلانەی حاجی لەقلەقێک یاخود هەر جۆرە باڵندەیەکی تر کراوە لە ناو سروشتا بەڵام بەداخەوە ڕۆژانە لەلایەن خەڵکانێکی نابەرپرسەوە بەتایبەت ئەو خەڵکانەی کە دەسەڵاتیان هەیە کە دەڵێین دەسەڵات هەم دەسەڵاتی مادی هەم دەسەڵاتی سەربازی هەم دەسەڵاتی سیاسی هەیە کە یاخود ئەوەی کە بۆ نمونە بۆ خەڵکێکی تایک خەڵکێک ڕاو ئەکا کە ئەم جۆرە دەسەڵاتانەی هەیە و پاڵپشتی ئەکرێ و چەندینن لەم نمونانەشمان بینیوە ڕۆژانە بێباکانە ڕاوی ئەم جۆرە ئاژەڵ و باڵندانە ئەکەن و ڕووبەڕووی مەرگیان ئەکەنەوە و ئەم کەسانە لە سەرووی یاساون بە هیچ جۆرێک یاسا ڕووبەڕووی زیندان و سزایان ناکاتەوە کە ئەمە لە دواجارا هەر ئەم کەسانە یاخود کەس ڕووبەڕووی سزا نابێتەوە لەو کاتەیا؟ خەڵکانێک ڕووبەڕووی سزا ئەکرێنەوە، ڕاپێچی با بڵێین پۆلیسی دارستان و ژینگە بە ئەرکی خۆی هەڵەسێت، بە تایبەت بۆ ئەو کەسانەی کە با بڵێین دەسەڵاتی سەربازی و هێزی سیاسی و پارە و ئەو شتانەیان نییە، ئەمانە ڕاپێچی دادگاکان ئەکەن، بەڵام زۆر جای لەلایەن دادگاکانەوە ئەسڵەن زۆر دادوەری بەڕێز هەیە هەر ئاگاداری ئەو قانوونانە نییە کە لە کوردستانا هەیە تایبەت بە پارێزگاریکردن لە مافی ئاژەڵان بە سزایەکی زۆر کەم یانی بۆ نموونە کوشتنی یەک ئاژەڵی کێوی یان بزنی کێوی غەرامەکەی دە ملیۆن دینارە، گەر بەچکەیەک لە ناوسکی بێ بێتە 20 ملیۆن، ئەگەر دوو بەچکەی لە ناوسک بێ بێتە 30 ملیۆن دینار، ئەمە جیا لەوەی کە تەواوی چەکەکەی دەستی بەسەرا ئەگیرێت و ئەمە جگە لە غەرامە مادیەکە ئەم کەسە زیندانی ئەکرێت، بەڵام لە کوردستانا بۆ نمونە مەسەن لە گەرمیانا خەڵک هەیە کە مامۆستای زانکۆ بوو یانی ئەم شتە زۆر عەجیبە مامۆستای زانکۆ بی بچی ئاژەڵێک بکوژی کە دوو بەچکە لە ناوسکی بێت تەنها تۆ شەو ڕۆژێک بگیرێیت و دواتر ئازاد بکرێی و غەرامەکەی تۆش چەندێک بێت 25 هەزار دیناری عێراقیە یانی ئەم ئەم کێشانە هەیە جیا لەمەی تر من بۆ خۆم یەکێکم لەو کەسانەی کە با بڵێم داکۆکیم لە مافی ئاژەڵێک کرد کە دوو بەچکە لە ناوسکیا بوو بزنێکی کێوی بوو لە دەربەندیخان لە جیاتی ئەوەی کە بۆ نمونە ئەو کەسانەی کە ڕاوی ئاژەڵەکەیان کردو ئەوان بخرێنە زیندانەوە و دادگا سزای توند بەسەر ئەوانە بسەپێنێ منی دەستگیر کرد بۆیە من 14 ڕۆژی ڕێک لە زیندانا بووم لە هەمان ئەو زیندانە بووم کە ئەو کەسانەی کە ڕاوە تۆمەتبار بوون بە کوشتنی ئەو ئاژەڵە منیش لە هەمان ئەو ژوورا زیندانی کرابووم. لە کاتێکا من داکۆکیکەرم لە مافی ئەم ئاژەڵانە، لە کاتێکیشا ئەو کەسانەی تر کە بۆ نمونە مەسەلەن ڕاویان کردووە. بۆیە لە کوردستانا بە ڕاستی ئەڵێم شتەکان هەمووی سەر و ژێر بۆتەوە، یانی هیچ شتێک لە شوێنی کەواتە ئەو خۆی کەسانە نەماوە. بەو پێیە بێ بەردەوام ئەبن لەسەر ئەو کارەیان. بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە. ئەمە واش ئەکا کە بۆ نمونە بەشێک لەو خەڵکانەی کە با بڵێین وەکو چالاکوان کە کار ئەکەن خاو ببنەوە. ئەگەرچی بۆ نمونە بە ڕاستی ئێمەی زیاتر هان داوە کە ئێمە هەوڵی زیاتر بدەین و کارەکانمان زیاتر چڕ کەینەوە. چونکە دەزانین بە ڕاستی لە باشووری کوردستان ژینگە بێکەسە و ئەسڵەن ئەرکی حکومەتە کە ڕێگری لەم دەستدرێژیانە بکات، بەڵام حکومەت خۆی دەرفەت ئەڕەخسێنێ بۆ کەرتی تایبەت، بۆ ئەو کەسانەی کە دەسەڵاتیان هەیە بە هەر جۆرێک بێت دەستدرێژی و پێشێلکاری ژینگەیی بکات. یانی هەموو شتێک بۆ حکومەتی هەرێمی کوردستان بووە بە پارە کە ڕۆژانێک دێ کە ئێمە تێدەگەین لەوەی کە پارە ناخورێت. سەبارەت بەو ئاژەڵانەی کە بێ خاوەنین یان بێ پەناگەن چی کراوە بۆ ئەم ئاژەڵانە؟ تا ئیستا هیچ شوێنێکی ڕەسمی هەیە لەلایەن حکومەتەوە کە پاڵپشتی هەتا بکرێت؟ ئێستا لە باشووری کوردستانا هیچ جۆرە پەناگەیەکی تایبەت لەلایەن حکومەتەوە نییە، ئەوەی کە هەیە هەوڵی تاکەکەسی و هەوڵی ڕێکخراوەکانە، بە خۆشحاڵییەوە لە ئێستا لە باشووری کوردستان یەعنی خەڵکانێکی ئاژەڵدۆست هاتوونەتە پێشەوە و ڕێکخراوەکانی ڕێکخراوێکی ئەکتیڤ هاتۆتە پێشەوە تایبەت لە بابەتی ئاژەڵپارێزییە کە بۆ نمونە مەسەلەن لە سلێمانی ڕێکخراوی پاکۆ هەیە کە یەکێکە لەو ڕێکخراوانەی کە تۆ هەر کاتێک کە هەست بە ئازاری ئاژەڵێک بکەی یان ببینی بریندارە ڕاستەوخۆ ناچار ئەبی کە پەیوەندی بەس تەنها بەوانەوە بکەی هەم دەستێکی ئەمانە و پارێزگاریشیان لێکە کەمان هەوڵیان داوە بەڕاستی ئەوەندەی پێیان ئەکرێت لە توانایان هەیە ئەو ئاژەڵانەی کە برینار ئەکرێن ئەمان بتوان چارەسەری بکەن ئەو ئاژەڵانەی کە بۆ نمونە بێ پەناگەن یاخود خەڵکانێک نییە کە خاوەندارێتیان بکا کە دەڵێن ئاژەڵەکان بەسمان لێ پشیلەشە تەنها سەگ نا و گوێدرێژیش وەم ئەم خەڵکانە ئەم ڕێکخراوە بتوانێت خەڵکانێکی بۆ بدۆزێتەوە کە بتوانێت بیگرێتە خۆ بۆی پارێزگاریان لێ بکا و جیا لەوەش ئێستا هەوڵیان داوە بۆ ئەوەی کە کۆمەڵێک ئاژەڵ لەسەر ئەرکی خۆیان نەشتەرگەریان بۆ ئەنجام بدەن بۆی ڕێگە لە زاوزێکردنیان بگرن چونکە ئەگەر ڕێگەیان لێ نەگرن ئەوە عەدەدی ئەم ئاژەڵانە یان ژمارەی ئەم ئاژەڵانە زیاد دەکات کە ئەو کات مامەڵەکردن لەگەڵیانا زەحمەت ئەبێت. هۆکاری زۆربوونی هەندێک جۆری ئاژەڵ وەکو وتت بەتایبەت سەگ لە ئێستادا ئەگەڕێنیتەوە بۆچی؟ هیچ کراوە تا ئێستا بۆ ئەمە؟ خۆی ئەمە ینی بە جۆرێکی تر لە ساڵەکانی ڕابردووە سەگ هەر وەکو ئێستا بووە هیچ زیاد و کەمیەک نەبووە تەنها ئەوەیە کە لە ساڵەکانی ڕابردووە کاتێک ئەم ئاژەڵانە هەبوون ڕاستەوخۆ لەلایەن هۆبەکانی ڤێتەنەریەوە کوژراون بۆ؟ چونکە چالاکوانانی ژینگە یان ڕێکخراوەکانی ئاژەڵپارێزی یان ژینگەیی کەم بوون و دەور و ڕۆڵیان کەم بوو، بەڵام کاتێک ئەم ڕێکخراوانە دێنە مەیدانەوە و چالاکی ئەنوێنن و فشار لەسەر حکومەت دروست دەکەن و بە حکومەت ئەڵێن یەعنی تۆ چۆن بەرپرسیاری بەرامبەر بە مرۆڤ بەرپرسیاری بەرامبەر بە ئاژەڵێک و بە پزیشکانی ڤێتەنەری بە هۆبەکانی ڤێتەنەری ئەڵێن چۆن بۆ نمونە نەخۆشخانەیەک ئەرکی چارەسەرکردنی مرۆڤە و پزیشکیەک لەناو نەخۆشخانەیەکا ئەرکی چارەسەرکردنی مرۆڤە بە هەمان شێوە تۆش لە ڕێگەی هۆبەکانی ڤێتەنەریەوە ئەرکی تۆش چارەسەرکردنی ئەم ئاژەڵانەیە و ئەرکی پزیشکێکی ڤێتەنەری چارەسەرکردنە نەک کوشتن و نەک ژەهرخواردکردن، زۆر بۆیە ڕاستە. کاتێک کە تۆ دێی ژەهرخواردی دەکەی یان دەیکوژی تەواو ئەمە کردەیەکی نائەخلاقیانە ئەنجام ئەدەی بەرامبەر بەو پیشەیەی کە تۆ بۆی دامەزراوی یاخود تۆ بۆت خوێندووە. بۆیە ئەم فشارانە کاریگەری هەبووە لەسەر ئەوەی کە حکومەت ئەو هەوڵانەی، ئەو هەوڵە ڕێکخراوانەی کە لە ڕابردووا داوێتی و ئەنجامی داوە بۆ کوشتن و ژەهرخواردکردنی ئەم ئاژەڵانە، ئەم هەوڵانە بە جۆرێک لە جۆرەکان کەم کاتەوە، یاخود بە جۆرێک ترسی لە ڕێکخراوەکان نیشتووە ئەگەر ئەنجامیشی بدا بە چۆن ئەڵێی بە شاراوەیی ئەم پرۆسەیە ئەنجام بدا، کە ئەمە وای کردووە بە جۆرێک لە جۆرەکان ئێستە تۆ عەدەدێکی زیاتر یان ژمارەیەکی زیاتر لە ئاژەڵ ئەبینی. بۆ نموونە دەربەنیخان یەکێکە لەو قەزانەی کە لەسەر ئاستی نەک تەنها کوردستان هەموو عێراقیش ئاژەڵی تیا ناکوژرێ و شەڕە سەگی تیا ئەنجام نادرێ و تەنانەت ژەهری کوشتنی ئاژەڵیشی تیا نافرۆشێ لەناو دوکانەکانا کە تۆ کاتێکە بۆ نمونە بە شەقامی گشتیەکی دەربەنیخانا تێئەپەڕی چەندین جۆر یانی سەگ ئەبینیتەوە کە بە ئاسایی وەکو مرۆڤەکان هاتوچۆکەن بەبێ ئەوەی نەم ئاژەڵەکان ببن بە مەترسی بۆ مرۆڤ نە مرۆڤەکانیش ببن بە مەترسی بۆ ئاژەڵ بۆچی ئاسایە لەسەر شەقامێکی گشتیا مرۆڤ ڕێ بکا بۆچی ئاسایی نیە ئاژەڵێک ڕێ بکا؟ زۆر ڕاستە. هۆکار چیە ئێمە لە دەرەوە ئاژەڵ ئەهێنین لە کاتێکا کە وەکو بەڕێزتان وتان کە لە ناو کۆمەڵە لە ناو کۆڵانەکانا ژمارەیەکی زۆر ئاژەڵ هەیە بەڵام ئێمە پەنا ئەبەینە بەر ئەوەی کە لە دەرەوەی وڵات ئاژەڵێ بێنین بەخێوی کەین لە کاتێکا ئەبێ پارەیەکی زۆری پێ بێی هەندێک ئاژەڵ هەیە بە چوار پێنج وەرەقە ئەکردرێ بەڵام یارمەتی ئەو ئاژەڵانەی خۆمان نادەین. خۆی جیاوازیەک پێشەکی. هەیە لە بەینی ئەم ئاژەڵانە؟ ئەسڵەن بە پێچەوانەوە ئەمە ئەسڵەن تاوانێکی گەورەیە بەرامبەر بەم مرۆڤانە بەرامبەر بەم ئاژەڵانە ئەنجام ئەدرێ یانی تۆ لە دواجارا بۆ نمونە وەکو مرۆڤێک دژی ئەوەی کە بۆنە بازرگانی بە مرۆڤەوە بکرێ بەڵێ. دژی ئەوەی کە بۆ نمونە مەسەلەن مرۆڤێک بە زۆر لە ناوچەیەکەوە برێ بۆ ناوچەیەکی تر ئەی بۆچی تۆ وەکو مرۆڤێک بیر ناکەیتەوە و عەقڵت ناخەیتە گەڕ و بیر لەم لایەنە ناکەیتەوە کە بۆ نمونە بڵێی چۆن ئەبێ ئاژەڵێک لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر بگوازرێتەوە لەسەر خواستی تۆ باشە وە لە هەمان کاتا تۆ ئاژەڵێک بۆ نمونە مەسەلەن بازرگانی پێوە بکەی بڕۆی بڕە پارەیەکی پێ بدەی ئەم شتە بەڕاستی من ئەگەڕێنمەوە بۆ لایەنی عەقڵی مرۆڤ وە لایەنی تێن بیر دەرەنجامی بیرنەکردنەوەی مرۆڤە بۆیە چێتە ئەوەی کە بۆ نە خواستی لەسەر ئاژەڵێک دروست دەکات لە ژینگەیەکەوە بۆ ژینگەیەکی تر وە بڕە پارەیەکی پێ بدا ئەسڵەن لە ڕووی هاوکێشەی ئاژەڵپارێزییەوە مامەڵەکردنی بە بازرگانی یان ئەنجامدانی مامەڵەی بازرگانی بەم ئاژەڵانەوە ئەمە پرۆسەیەکی تەواو نائەخلاقیانەیە و پرۆسەیەکی پرۆسەیەکیشە دژی بنەماکانی مافی ئاژەڵانە، چونکە ئێمە چۆن جاڕنامەی جیهانی مافی مرۆڤمان هەیە بە هەمان شێوە جاڕنامەی جیهانی مافی ئاژەڵانیشمان هەیە، وەکو چۆن داکۆکی لە مرۆڤ کراوە بە هەمان شێوە داکۆکی لە مافی ئاژەڵانیش کراوە، بۆیە ئەمە بە پێچەوانەی تەواوی ئەم جاڕنامەیە و بنەماکانی ئەم جاڕنامەیە و تەواو پێچەوانەی بنەماکانی مافی ئاژەڵپارێزییە لە تەواوی جیهانا کاتێک کە تۆ ئەم کردەیە ئەنجام ئەدەیت. ڕێکخراوەکانی پاراستنی مافی ئاژەڵان چیان کردووە تا ئێستا؟ تا چەند توانیوانە ببنە داکۆکاری مافی ئاژەڵان؟ دیارە لە کوردستانا ڕێکخراوی ژینگەیی بە گشتی، یانی کە دەڵێین ژینگەیی مەبەستمان لێی ئاژەڵپارێزیشە، زۆرن، نزیکەی 150 ڕێکخراومان هەیە، بەڵام لەمانە بەڕاستی بە پەنجەکانی دەست ئەژمێرێن لە پرسی ژینگە کە کار ئەکەن. بۆ نمونە لە سلێمانیە تەنها یەک ڕێکخراوی ئاژەڵپارێزی ئەکتیڤت هەیە، یانی چالاکت هەیە، لە هەولێرا بە هەمان شێوە، لە دهۆکا بە هەمان شێوە، واتە ئەتوانین بڵێین لە کوردستانا ئەوەی کە جموجوڵی هەیە، ئەوەی کە چالاکە، ئەوەی کە بەدەم ئازاری ئاژەڵەکانەوە ئەڕوا، ئەوەی کە خەمی ئاژەڵەکانی لە کۆڵ ناوە، تەنها سێ بۆ چوار ڕێکخراوی ئاژەڵپارێزین لە باشوورا کە ئیش ئەکەن و بەڕاستیش زۆر زۆر چالاکانە و زۆر زۆر یانی مەردانە هاتوونەتە مەیدانەکەوە و کار ئەکەن و فشار دروست ئەکەن لەسەر حکومەت بۆی ڕێگری لەم دەستدرێژیانە بکا و هەوڵ بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە بدات و لەم لایەنی ترەوە هەوڵ ئەدا کە دۆخی ئاژەڵەکان بگەینێ بە دۆخێکی باش و هەروەها هاوڵاتیانیش وشیار و بە ئاگا بێنێتەوە لەسەر ئەوەی کە پارێزگاری لە دۆخی ئەم ئاژەڵانە بکەن. بە دڵنیایەوە. کاک سەروەر ئەگەر باس لەم کەسانە بکەین کێن ئەم کەسانەی کە پێیان دەوترێ ئاژەڵ دۆست؟ کەسانێکە کە یانی جیاوازی نەکا لە نێوان بە کوردی مرۆڤ و ئاژەڵ یانی ئەم شتەی کە بۆ نمونە مەسەلەن تۆ دەڵێی ئاژەڵێک لە نێوان مرۆڤێک هیچ جیاوازی نییە بەڕاستی من بۆتە سەلمێنم کە هیچ جیاوازی نییە یانی جیاوازیەکە ئەو لایەنی کە بۆنە ڕۆحی ئاژەڵێک لەگەڵ ڕۆحی مرۆڤێک هەریەکە و کاتێک کە تۆ چۆن بۆ نمونە خەم لە ژیانی خۆت دەخۆی وەکو مرۆڤێک یان خەم لە ژیانی مناڵەکەتە خۆی بە هەمان شێوە خەم لە ژیانی ئەم ئاژەڵەش بخۆی چونکە لە دواجارا ئاژەڵەکان بەرپرسیار نین بەرامبەر بە مرۆڤەکان، بەڵام مرۆڤەکان بەرپرسیارن بەرامبەر بە ئاژەڵەکان. و کاتێکیش تۆ بۆ نمونە کە تۆ عاقڵی دەبێت بە عاقڵانە مامەڵە لەگەڵ دۆخی ئەم ئاژەڵانە بکەی و ئەگەر تۆ بە پێچەوانەوە مامەڵەت کرد بەڕاستی تۆ ئاژەڵ دۆست نیت ئەگەر لە حکومەتی ئەگەر لە میدیای ئەگەر لە کەرتی تایبەتی لە هەر شوێن و جێگەیەک هەی تۆ دەبێ مافی ئاژەڵپارێزی ڕەچاو بکەی و هەوڵ بدەی و کار بکەی بۆ پارێزگاریکردن لە مافی ئەوان ئەگەر نا بە پێچەوانەوە تۆ کەسێکی دژە مافی ئاژەڵانی هەتا تەنانەت ینی مافی ئاژەڵ تەنها بەس لەوە خۆی نبینێتەوە لە ڕووی داکۆکی کردنەوە هەر بۆ خۆی خواردنی گۆشتی ئاژەڵ ینی کاتێک کە تۆ بەخۆت دەڵێی پارێزگا پارێزەر لە مافی ئاژەڵان یان چالاکوان لە مافی ئاژەڵان بەڵام تۆ گۆشتی ئاژەڵ دەخۆی گۆشتی مریشکێک دەخۆی گۆشتی باڵدارێک دەخۆی ناوی بە ڕووەکی ئێ تۆ لە هەمان کاتە خۆت پێشێل دەکەی یانی تۆ کەسێکی پاراکدۆکسی کەسێکی با بڵێن لە دینا منافقی کەسێکی ئەم شتە یانی دژیەکە بۆیە ئەو کاتێک کە تۆ دەبی دەڵێ من ئاژەڵ دۆستم یان ئاژەڵ پارێزم دەبێ بە هەموو مانایەک ئاژەڵ ئاژەڵ دۆست بی و ئاژەڵ پارێزیش بی لەو ڕوانگەی کە بۆ نمونە نابێت تۆ گۆشت بخۆی نابێ بەرهەمەکانیان بخۆی نابێ لە ڕووی جلوبەرگەوە بەکاری بێنیت و لە ڕووی پێداویستیەوە کاتێک کە تۆ ئەمانە دەکەی و دێیتە سەر تەلەفزیۆنیش قسە دەکەی دەڵێی من مافی ئاژەڵان وا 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 ئەمە بەڕاستی لەگەڵ هاوکێشەکە یەک ناگرێتەوە و شتێکی تەواو پێچەوانەوەیە. زۆر ڕاستە. کاک سەروەر ئەو مەرجانە چین کە پێویستە لە ئاژەڵێکا هەبێ کە بتوانرێ بەخێو بکرێ واتە لە ڕووی تەندروستیشەوە و لە ڕووی مەترسیشەوە؟ ئەو ئاژەڵانەی کە لە لای ئێوەن ئەبەخشرێن بە خێزان بە خێزانێک چی مەرجێکی تیایە؟ دیارە ئێمە ڕێکخراوێکی تایبەتمەند نین بە پرسی ئاژەڵان و پسپۆڕی منیش لەم بوارە نییە بۆیە من ئەمە جێهێڵم بۆ پزیشکێکی ڤێتەنەری و بۆ ڕێکخراوە ئاژەڵپارێزە تایبەتمەندەکان. زۆر ڕاستە. دەست خۆش بێ ئێمە هیچمان نەوە ئەگەر بەڕێزتان لە کۆتاییدا پێشنیارێکتان هەبێ یاخود. زۆر زۆر سپاس بۆ ئێوە من یەکەم پێشنیارم ئەوەیە بۆ کەناڵەکەتان هیوادارم کە بتوانن بەرنامەیەکی تایبەت بە پەروەردەی ژینگەییتان هەبێ و بتوانن جێگەی بکەنەوە و لایەنی دووەم ئەوەیە کە ئێمە هەموومان بەرپرسیارین بەرامبەر بەو ژینگە و سروشتەی کە تیاین و هەر جۆرە دەستدرێژییەک بۆ ئاژەڵەکان بە جۆرێکی تر یا هەر جۆرە توندوتیژییەک بەرامبەر بە ئاژەڵ بەرامبەر بە سروشت دەستدرێژییە بۆ سەر ژیانی خۆمان، دەستدرێژییە بۆ سەر نەوەکانی داهاتوومان، بۆیە پێویستەکا ئێمە چۆن باوباپیرانمان بە ئامانەتەوە ئەم زەویان بۆ جێهێشتوین، ئێمەش بە هەمان شێوە بە ئامانەتەوە ئەم زەویە بۆ نەوەکانی داهاتوومان جێبێڵین و ئێمە بەرپرسیارین بەرامبەر بە وەڵامدانەوەمان بۆ نەوەکانی داهاتوومان کە ئەم زەویان بە پاکی و بە ڕێکی بۆ جێ بێڵن. بە دڵنیاییەوە دەستت خۆش بێت زۆر زۆر سپاس سپاس بۆ بۆی ئێوەش. بەشدار بووی لە بەرنامەکەمانا زۆر سپاس. ئەزیەتە کێشا. نابێت هیچ. دەست خۆش بۆ سەروەر قەرەداغی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان تەوەر یەکەمی بەرنامەکەمان لێرەیا کۆتایی هات پاش وچانێکی کورت و ئەگەڕێینەوە لاتان.